ڕوونکردنەوەیەک لە زۆرینەی لقی سلێمانی یەکێتی مامۆستایانی کوردستانەوە لەم بارودۆخە نەخوازراوەی ئێستادا کە کەرتی پەروەردە لەبەردەم جۆرەها شکستدایە، بەردەوام ئەم کەرتە بێ کاریگەر دەکرێت و بە ناوی تازەکردنەوەی ناسنامەی یەکێتی مامۆستایانی کوردستانەوە فۆڕمێک بە مامۆستایان لە ناوەندەکانی خوێندن پڕ دەکرێتەوە کە نە پەیوەستە بە ئێمەوە و نە پەیوەستە بە ناسنامەی یەکێتی مامۆستایانی کوردستانەوە. بۆیە لە جیاتی ئەم جۆرە هەنگاوانە لە ناوەندەکانی خوێندن کە ئەوەندەی تر پرۆسەی خوێندن بێ ناوەڕۆک دەکات، وەرن شکۆ بگێڕنەوە بۆ کەرتی پەروەردە و سێگۆشەی مامۆستا قوتابی قوتابخانە خزمەت بکەن تاوەکو داهاتووی نیشتیمان ڕۆشن ببێت. گەر دەتانەوێت کەرتی پەروەردە بەردەو ئاسۆیەکی نوێ بڕوات بەردەوام ئەبێ خزمەتی پرۆسەی پەروەردە بکرێت. بۆیە ئێمە لێرەوە ڕایەگەیەنین ئەو فۆڕمەی کە لە ناوەندەکانی خوێندندا پڕ دەکرێتەوە بە ناوی یەکێتی مامۆستایانی کوردستانەوە پەیوەست نیە بە ئێمەوە. ئێمە وەکو لقی سلێمانی یەکێتی مامۆستایانی کوردستان، وەکو زۆرینەی ئەندامانی لقی سلێمانی یەکێتی مامۆستایانی کوردستان لیژنەیەک پێکئەهێنین و لە ڕێگەی ئەم لیژنەیەوە فۆڕمێک و کتابێک ئەچێتە بەڕێوەبەرایەتی گشتی پەروەردە و لەوێشەوە بۆ بەڕێوەبەرایەتی پەروەردەکان و باخچە و قوتابخانەکان. ئەوکات میکانیزمی و جۆری دروستکردنی و تازەکردنەوەی هەوێی یەکێتی مامۆستایانی کوردستان دیاری ئەکرێت، بۆیە تا ئێستا ئێمە ئەو بڕیارەمان نەدا و کتاب نەچۆتە ناوەندەکانی خوێندن. ئەوەی ئێمە لێرەدا تەئکیدی لێ ئەکەینەوە مانگانە مووچەی مامۆستایان بدرێت کە ئەمە داخوازی ئێمە و سەرجەم مامۆستایانی کوردستانە کە هەموو داخوازییەکانیشمان لە پێناو خزمەتکردنی باشتری نەوەکانی داهاتووی ئەم نیشتیمانەیە لە پێناو ئایندەیەکی گەشتر بۆ نەوەکانی داهاتوو. مامۆستا عەبدولخالق گەر ڕوونتر پێمان بڵێی ئەو لایەنەی کە ئەم کارەی کردووە سەندیکای بە حزبی کردووە کێ بووە و ئێوە کێن ئەو زۆرینەی کە باسی لێوە کەن ئەو بابەتە ڕەت دەکەنەوە هەڵوێستان چیە بێ گەر ئەو کارە بەردەوامی هەبێ؟ ئەوەی کە هەیە بەداخەوە ئێستا ئێمە بەردەوام باسی ئەوەمان کردووە کە شکۆ بۆ پەروەردە بگێڕێتەوە و پەروەردە ئێستا لە قەیرانایە ئەمانەوێت چیتر بەرەو قەیرانی زیاتر نەڕوا ئەمەش وای کردووە کە ئێمە بەردەوام لە وەزارەتی پەروەردە و لە لیژنەی باڵای وەزارەتی پەروەردە لە ئەنجومەنی وەزارەتی پەروەردە دەستخۆشی لە بەڕێزان لە وەزارەتی پەروەردە ئەکەین بەوەی کە وەزیری پەروەردە کە بڕیار دراوە کە بەڕێوبەر و معاون بە شێوەیەک کە لە 8 ساڵ و یان 4 ساڵ دواتریش هەڵبژێرێتەوە لە 8 ساڵ زیاتر نەبێ، بەڵام بەداخەوە ئەوەی کە ئەکرێ ئێستا لە ڕێی حیزبیەوە بەڕێوبەرەکان دائەنرێ ئەمەش ڕەفزە و جارێکی تر تاکی دەکەینەوە کە ئەمە شەنگاوێکە و لە ڕێی هەندێک لە بەڕێوبەر و یاریدەدەرەکان ئەم فۆرمە حیزبیە چۆتە ناوەندەکانی خوێندن کە لیستێک کە لە بریتیە لە دەسەڵات لەم دەڤەرە ئەمەی تەبەنی کردو بۆ ئەمە ئێمە کە وەستاوین لێرە زۆرینەی لقی سلێمانی یەکێتی مامۆستایانی کوردستان پێگەیەنین و بەڕاستی ئەوە ڕەفز دەکەین. مامۆستا ئینشاڵڵا و لێناشیەوە ئەمەوێ بزانم بەڕێوەبەرایەتی گشتی پەروەردە چۆن ڕێگەی بەمە داوە کە ئەمە وەک ئێوە ئەڵێن هی یەکێتی مامۆستایان نییە و هی پەروەردەش نییە، ئەی پەروەردەتان چەند ئاگادارە و چەند چۆن ڕێگەی داوە ئەم فەرمە بکرێتە نێو قوتابخانەکان؟ ئەوەی کە کراوە ئێستا هیچ پەیوەندیەکی بە بەڕێوەبەراتی گشتی پەروەردەوە نییە، بەڕاستی ئەوەی کە کراوە زیاتر لە ڕێی بەڕێوەبەری خوێندنگاکانەوەیە. ئەو فۆرمە بەس بەڕێوەبەری خوێندنگاکان مامۆستاکان ئەبەنە دەرەوەی خوێندنگاکان لە کۆمەڵێک قاعە فۆرمەکانیان پڕەکەنەوە. ئەوە نییە کە ینی فۆرمەکە هێنراوێتە ناو خوێندنگاکە، بەڵام ئەوەی جێی داخی ئەمەیە کە لە ڕێی بەڕێوەبەرەکانەوە ئەمە وەکو شێوەیەک هەم هەڵخەڵەتاندنی مامۆستاکە هەم هەڵخەم هەڵخەڵەتاندنی حیزبەکەی خۆشیەتی. بەڕاستی لە کاتێکا کە تۆ لە ئیدارەیەکا بە مامۆستاکان ئەڵێی با بڕۆین بۆ فڵان قاعە فۆرمی یەکێتی مامۆستایان پڕەکرێتەوە بۆ پێناس، کە لە کاتێکا ئەو فۆرمە بە دوور و نزیک پەیوەندی بەم ڕێکخراوەوە نییە، فۆرمی لیستێکە لە یەکێتی مامۆستایانی کوردستان، ئامارێکی تایبەتی حیزبی خۆیانە بۆ خۆیان. بەڕاستی نەئەکرا، نائەبوایە لە ڕێی بەڕێوەبەرایەتی و لە ڕێی ئیدارەی خوێندنگا و قوتابخانەکانەوە ئەمە بکرایە. بەداخەوە ئێمە لە ماوەی ڕابردووا دڵمان بەوە خۆش بوو کە لەم دەڤەرەیا تا ڕادەیەک دەستی حیزب کاڵ بۆتەوە لە ناو خوێندنگاکانا، بەڵام هەست دەکەین وردە وردە بە ئاقارێک ئاڕوا بەرەوەی جارێکی تر دەستی حیزب بە تەواوەتی بخرێتەوە ناو بەڕێوەبەرا ناو ئیدارەی خوێندنگاکان. کە ئەمەش ئەزانین زیاتر ئەو قەیرانانەی کە پەروەردە هەیەتی بەرەو زیاتری ئەبات و ئەو ئاشتیە کۆمەڵایەتی کە لە نێوان مامۆستایانا دروست بووە چەند ساڵە جارێکی تر بە ئاقارێکی تریا بەرێ. بۆیە ئێمە ئەم ڕوونکردنەوەیە بەڕاستی زۆر بە زەرورمان زانی و بۆی بگاتە هەموو مامۆستایەک کە ئەو فۆرمە دوور و نزیک پەیوەندی بە یەکێتی مامۆستایانی کوردستانەوە نییە. مامۆستا گۆڕادم لە تۆ هەواڵی ژیان. ئەوەی کە بە ئێمە تەلەفونمان بۆ کراوە هەر یەکێک لە ئێمە زیاتر لە 5 بۆ 10 قوتابخانە مامۆسایان تەلەفونیان کردووە کە ئەمە زیاتر ئەکەوێتە هەڵسوکەوتی شەخسی بەڕێوەبەرەکە، لەوانەیە لیستەکەش تا ڕادەیەک ئاگای لەو وەزعە نەبێ، بەڵام بەداخەوە. بەڕێوەبەرەکان لە پێناو ئەوەی کە خۆیان ئیسپات کەن لە بەردەم سەرووی خۆیان لە حیزبەکەیا ئەم هەڵوێستەیان وەرگرتووە. تێکەڵاویەک ڕووی یاوە لە بەینی فۆڕمی یەکێتی مامۆستایان کە لەم کاتەدا ناسنامەکانمان بەسەر چووە، نیازی ئەوەمان هەیە جارێکی تر نوێی کەینەوە، بەڵام ئەمە وەکو ئەو کاتەی مامۆستا عەبدولخالق ئیشارەتی پێدا، بە نووسراوی فەڕمی یەکێتی مامۆستایان گشتاندن لە ڕێی بەڕێوەبەرایەتی پەروەردەکانەوە کرێت بۆ هەموو قوتابخانە و باخچە و خوێندنگاکان کە فۆرمێکە لە ڕێی بەڕێوەبەری خوێندنگاکەوە پڕەکرێتەوە و ئەنێردرێ بۆ یەکێتی مامۆستایان نەک مامۆستا ببرێتە قاعەیەک و لێوە فۆرمێکی پێ بکرێ و بۆ ڕوونکردنەوەی زیاتریش فۆرمی یەکێتی مامۆستایان پێناسی یەکێتی مامۆستایان پێویستی بە نە فۆرمی بایعیە نە کۆدی بایۆمەتریە نە هینی دەنگانە بەداخەوە کە لەوێ سا ئەوانەیان لێ داواکرێ پێناس یەکێتی مامۆستایان پێویستی بە هیچ شتێک لەمانە نییە لە هەر شوێنێ داوای ئەوەی لێ بکرا تاکید بێ کە ئەو فۆرمە پەیوەندی بە یەکێتی مامۆستایان نییە و فۆرمێکی حیزبیە. تەنها فۆرمێکە ئەو لایەنە وەکو ئامارێک بۆ مامۆستایانی لایەنگرانی خۆی پڕیەکاتەوە. فۆرمێکی ئامارە وەکو زیاتر بۆ چۆن ئەڵێ بۆ زانینی هەیمەنەی خۆی لەناو مامۆستایانە بۆ زانینی لایەنگران و ژمارەی مامۆستایانی سەر بەو حیزبەیە بۆیە هیچ پەیوەندیەکی بە ڕێکخراوەکەوە نییە. ئەمڕۆ مامۆستا ئەمە تەنها حیزبێکی دیاریکراو ئەمەی کردووە یان حیزبەکان بە عام ئەمەیان کردووە؟ تەنها یەک لیستە نەخێر تەنها یەک لیستە بەڵام ئەوەی کێشەی ئێمەیە ئەمە ترسین ڕێگا خۆشکە بۆی حیزبەکانی تریش بەم شێوەیە ڕەفتار بکەن. ڕێگا خۆش دەکا بۆ حیزبەکانی تریش جارێکی تر دەست بخەنە ناو پەروەردەکانەوە، دەست بخەنەوە ناو قوتابیە قوتابخانەکان، بۆیە ئێستا بە زەروری ئەزانین و ئەم ڕوونکردنەوەیەمان لەم کاتە بۆ ئێوەی بەڕێز بەش. نا ئەوەی کە ئەکرێ ئێمە لە قەزا و ناحەکانەوە لە سنووری لقی سلێمانی کە پەیوەستە بە لقی سلێمانیەوە لە ناوچەی شارباژێر تا دوکان تا قەرەداغ و مەنتقەی عەربەت و دەربەندیخان و سەر بە لقی سلێمانی یەکێتی مامۆستایانە بەداخەوە لەو شوێنانەش ئەم دیاردەیە هەبووە کە ئەوانیش ئاگادار کراونەتەوە کە بەڕاستی لەوێش بنەبڕ بکرێ نەک ناو شار نەک سەنتەری شار لە شوێنەکانی تریشەیە ڕوونکردنەوەیەکی تر بۆی جەنابتان ئاگادار بن ئێمە ڕێگری لە هیچ لیستێک ناکەین لە لیستێکی حیزبی بێ کە مامۆستای خۆی بباتە هەر شوێنێک بە ناوی لیستی حیزبیەوە فۆڕم پڕ بکاتەوە بەڵام نەک داخلی بکا و نەک تێکەڵاوی کا لەسەر فۆر لەگەڵ هەوێ یەکێتی مامۆستایانی کوردستان ئازادن هەر لیستێک چیەکا و چۆن هەوێ دروست دەکاتەوە بەڵام ئەم هەوێ دروستکردنە ئەبێ لە ڕێی لیژنەیەکەوە بێ بەداخەوە ئەوەی ئێمە قسەمان لەسەری هەیە لە ناو ئەو هۆڵانەوە لە قاعەکانە بە ناوی یەکێتی مامۆستایانی کوردستانەوە فۆرمێک دروست دەکرێ وەکو مامۆستا نەوشیروان فەرمووی فۆرمی بایعی و کۆمەڵێک یعنی داواکاری تریان هەیە کە هیچ ڕەبتی بە هەوێ یەکێتی مامۆستایانی کوردستانەوە نییە ئەو بۆ ئاگاداری جەنابتان.